Bravo, Tinuma. Meritim دەکەم ببۆڵێنە بانگینەیە نە براکەم بانگینەیەوە بانگینەیە کاکە گیان تۆ بڕۆ بخەوە بانگیە من خۆم خەبەر دەکەمەوە ئەشکان بانگیە لەو ڕۆژەوە تۆی دیوە پەرێشانە دڵی من کورە دڵی بەس حەیفێ برنجەکەم سوتان بۆ یەک سانیە لێم بووی بە فریشتە بەس هەرو بێقیمەتەی ڕەفێقی خۆمی تف ئەم شەو تۆ ئەکەم بە کەباب